لە ڕۆژی زانکۆ و لە زانکۆی کۆمار بە سپۆنسەری دەزگای میدیایی کورسات دوو لە خوێندکارەکانی بەشی کۆلێژی پزیشکی ددان پڕۆژەیەکی تایبەتیان هەبووە سەبارەت بە کلۆربوونی دانی مناڵان جا ئەمڕۆ بە باشمان زانی کە لە نزیکەوە چاوپێکەوتنیان لەگەڵ بکەین بۆی کە بزانین پڕۆژەکەیان چی بووە و ئامانج لێی چی بووە و هەندێ وردەکاری زیاترمان لابێ. بۆ مەبەستە میوانداری هەریەکە لە بەڕێز لیزا ئازاد و نیگا سەرهەنگمان کردووە. بەخێربێن. خاتوو لیزا با لە بەڕێزتەوە دەست پێ بکەین. پڕۆژەکەتان بە گشتی باسی چی کردووە و ئامانج لێی چی بوو؟ ئێمە لە ڕۆژی زانکۆ پرۆجەکتێکمان کرد، مەوزوعی پرۆجەکتەکەمان باسی کلۆری سەردەمی گڕوگاڵیە کرد، وەکو ڕێنماییکردنێک بوو بۆ دایک و باوکەکان سەبارەت بە کلۆر کە لە تەمەنی سێ ساڵیەوە دروست ئەبێ بە سەرپرشتی دکتۆر هەڵگورد لێرەوە زۆر سپاسەکەی چونکە زۆر هاوکارمان بوو زۆر یارمەتیین لەو ڕۆژە ڕێنمایی بوو بەعزە شتمان دانابوو کە پیشانی دایک و باوکەکانمانیان زیاتر ئەم ڕێنمایە زیاتر بۆ دایک و باوکەکان بوو کە چۆن زوو بیناسنەوە زوو بیناسنەوە و چۆن ڕێگری لێ بکەن زووترین کات ڕێگری لێکم بۆی ئەوەی درێژە نەکێشێ. زۆر باشە خاتوو نیگا با باسی ئەوە بکەین چۆن لە دایک و باوکانتان گەیانووە کە ئەم کلۆربوونی دانە حاڵەتێکی زەحمەت و قورسە و پێویستی بە چارەسەر هەیە ڕێنمایەکانتان چی بوون بە گشتی ئەگەر تۆزێ وردتر بۆم باس کەی. سەرەتا دەستخۆشی لە کەناڵەکەتان ئەکەم. ئێمە لەو ڕۆژەیا کە زیاتر ئەمان ویست دەرەنجامەکانی پیشان بەین ئەو کە ئەو کاتانەی کە بۆ نموونە دایکەکە زۆر جار ئاگاداری منداڵەکانی نییە و زۆر دایک هەیە و دایک و باوک هەر بەعام زۆر ئاگاداری مناڵەکانیان نین نازانن کە پێویستە هەر لە تەمەنی یەکەم ددانی شیری کە لە مناڵدا دروست دەبێت پێویستە دایکەکە یاخود باوکەکە هەردووکیان ئاگاداری دایکەکە بن بە ددان شتنی بڵێن ئاگاداری مناڵەکە بن بە ددان شتنی بەردەوام هەتاوەکو تەمەنی حەوت ساڵی و لە دوای ئەوەیە ئەگەر بێت و لە حاڵەتێکا ئەم مناڵە هەستی کرد کە کلۆری هەیە یاخود ناڕەحەتیەک لە ددانەکەیا هەیە پێویستە سەردانی پزیشکی ددان بکا هەر شەش مانگ جارێ پێویستە مناڵەکە سەردانی پزیشکی ددان بکا بۆی بزانێ هەر کێشەیەکی هەیە یان نا و لەوێیا ئێمە باسی هۆکارەکانیمان کرد و چارەسەرکردن و قەدەغەکردنیشی چۆن بتوانین ڕێگری بکەین لەو نەخۆشیە. زۆر باشە خاتوو لیزا کۆمەڵێک شتان هێناوە لەگەڵ خۆتان ئەگەر تۆزێک بەرچاوڕوونیمان بەیتێ. بەڵێ یەکێک لە شتەکانی کە هێنامان لە کاتی چارەسەرکردنەکەیە و لە نمونەیەک لەوەش کیفە کە ئەمە کیفە پێش ئەوترێ دانی سپایدەرمانی پێ ئەوترێ ئەم کیفە لە کاتێکا دوای ئەوەی کە دکتۆرەکە بە ڕێنمایی دکتۆرەکە دائەنرێت لەسەر لەسەر دانەکە و مشکلەشی نیە ئەمە کێشەی نیە چونکە دوای ئەوەمانە دانی سەرەتایین دوای هەر ئەکەون و نمونەیەکی تریش ئەمەیە کە لەگەڵ دانی سەرەتایەکە کەوتووە لە کاتێکا ئەمە دائەنرێ بۆ لەسەر دانەکەی کە بڵێین کلۆرەکەی هەیە بۆ ئەوەی ڕێگری لێ بکات و تا دانە دانە سەرەتایەکە ئەکەوێت. زۆر باشە خاتوو نیگا تۆ باسی ئەو شتانەی لا خۆتم وت. بەڵێ ئێمە لێرەیا باسی چەند حاڵەتێکمان کرد کە لێرەیا بۆ نموونە ئەگەر بێت و دانی مناڵەکە دەربێنی هەنێ جار هەیە کە مناڵەکە پێویست ناکا کە تۆ بۆ نموونە ئەم stainless steel crown ەی بۆ بەکار بێنی لێرەیا ئەم کاتێک کە دانەکەی دەرەهێنی بۆ ئەوەی دانە هەمیشە دانە هەمیشەیەکانی بە شێوەیەکی ناڕێک نەیە ئەم space maintainer ە بەکارێنی space maintainer لێرەیا ئیشی چییە ناهێڵێت دانەکانی ئەو ئەو دوو دانەی کە لە بەینی ئەو بۆشایە هەیە کە دروست بووبێ ناهێڵێ بە شێوەیەکی ناڕێک بجوڵێن چکۆ خار ئێمە ئەزانین کە دان خۆی movable ی پێڵێن یانی ئەجوڵێت لەبەرئەوە ئێمە لێرەیا ئەم space maintainer ە بەکارەهێنین بۆ ئەوەی ڕێگری بکەین لەو جوڵانە و لێرەیا ئەمە fluoride varnish ە کە بەکاریێنین بۆچی وای پێوترێ چکۆ وەکو بۆیەی نینۆک وایە کە بەکارهێنانی بۆ سەر دانی مناڵەکە کە بەکاری هێنین لێرەیا بۆ ڕێگری کردنە لە کلۆر یانی بۆ نموونە ئەگەر بێت و مناڵەکە هاتبێت و لەو حاڵەتەیا کلۆری هەبووبێ بۆی ڕێگری لێ بکەی لەوەی کە کلۆرەکەی زیاتر توندتر نەبێت لێرەیا ئەتوانین fluoride varnish بەکاربێنین و ئەمەش هەویری ددانە کە بەکاری هێنین بۆ مناڵەکان زۆر گرنگە کە هەم گەورە و هەم مناڵیش بزانێ ئەو هەویری ددانی کە بەکارێنێ ڕێژەی فلۆرایدەکەی چەنە چونکە هەروەک ئەزانین فلۆرایدەکەیە گرنگترین یانی بەشی هەویری ددان فلۆرایدە کە پێویستە لە تەمەنی خوار سێ ساڵیە 1000 ppm بێت کە توانن هەر کەسێک کە هەویری ددانی کڕی بیخوێنێتەوە و هەروەها لە تەمەنی سەروو سێ ساڵی 1450 بێ ئەمەی لێرە بەکاری هێنی ئەمە دەمشۆ یانی بڵێین mouthwash ی پێڵێن یانی غەرغەرەی پێ ئەکەی بەڵێ غەرغەری پێ ئەکەی لێرەیا نابێ لەگەڵ هەویری ددانە بەکاری بهێنی چونکە هەویری ددان خۆی ڕێژەی فلۆرایدەکەی زۆرە ئەم ڕێژەی فلۆرایدەکەی 226 ە واتا ڕێژەکەی کەمترە ئەتوانی لە کاتێکی ترا ئەم mouthwash ە بەکار بهێنی و هەر وەکو غەرغەرەیەکی ئەعتیادی ئەتوانی بەکاری بێنی بۆ مناڵەکان بەڵام لە سەروو تەمەنی پێنج ساڵ و نیو. ئەبێ بەکار بهێندرێ. باشە ئێوە ڕێنمایتان دا بەو دایک و باوکانە کە لە کەیەوە دانی مناڵەکانیان بشۆن چونکە ڕەنگە ئەوە یەکێ بێ لەو گرفتانەی کە زۆربەی دایکان و باوکان بە وردی تێی نەگەیشتوون یانی ئەڵێ مناڵەکەم دانی خراپە لەبەرئەوەی شروبی خواردووە ناڵێ لەبەرئەوەی کە دانیم هێشتا بۆ نەشتووە یاخود فێری دانشتنم نەکردووە چیتان پێ وتن لەسەر ئەو ئەوە؟ پرسیارەمان زۆر زۆر لێکرا یانی لە کەیەکەوە دەست بکەین بە شۆردنی دانی مناڵەکەمان خۆی ئەبێ کە یەکەم سەرەتای یەکەم دان کە هات لە سەرەتای ئەبێ دەست بکرێ بە شۆردنی بەڵام لەو کاتە تا تەمەنی حەوت ساڵی ئەبێ دایک و باوکەکە دانی بۆ بشۆن چونکە ئەوان باشتر ئاگایان لێ بێ و لە دوای تەمەنی حەوت ساڵیەوە ئەبێ مناڵەکە خۆی خۆی ڕێنمایی بکرێ لەلایەن دکتۆری دانەوە کە خۆی فێر بێ چۆن دەم و دانی بشۆن. باشە هیچ وردەکاریەکتان پێ وتن لەسەر شێوازی پاککردنەوەی دانەکە؟ بەڵێ. چونکە ڕەنگە دانێک دوو دان کە دەرهاتبێ بەڵێ. لە ناو دەما زۆر عەمەلی نەبێ فڵچەی بۆ بەکار بهێنرێت بەڵێ. چیتان پێ وتن لەسەر ئەوە؟ ئەبێ دانەکە ئەبێ بە شێوەیەکی circular یان بە دایرەی ئەبێ دانەکە بشۆرێ نابێ زەختێکی زۆری لێ بکرێت چونکە ئەو دانە هی مناڵە یان هی سەرەتاییە نابێ زەختێکی زۆری لێ بکرێ بە شێوەیەکی circle دانەکە وردە وردە بۆی ئەشۆیت و بە هەموو direction ەکانی بۆی جوان دانەکە پاک بێتەوە و بەو جۆرە بەو جۆرە باشە خاتوو نیگا چیتان بە دایکان و باوکان وت لەسەر بینینی پزیشکی ددان کەی مناڵەکانیان بەرنە لای پزیشکی ددان ئایا تەنها کە گرفتێکیان هەبوو کە دانەکە ڕەش و زەرد بوو یاخود بەڵێ چیتان پێ خۆی وت؟ گرنگترین شت ڕاستە سەردانکردنی پزیشکی ددان زۆر زۆر گرنگە بۆ مناڵ و بۆ گەورەش کە شەش مانگ جارێ پێویستە check-up ێ بکاتەوە بەڵام ئەوەی کە گرنگتریشە یانی بۆ دایکەکە دایک زۆر جار هەیە بۆ ماوەیەکی زۆر شیری دایک ئەدرێ بە مناڵەکە کە ئەمەش زەرەرێکی زۆر لە مناڵەکە ئەیات یان بۆ نمونە هەنێ جارێ بینی دایکەکە مەمکی لەناو دەمی مناڵەکەیایە و هەتاوەکو شەو هەتا بەیانی ئەم کارە زۆر زۆر خراپە لەبەرئەوەی هەم ئەبێتە هۆی خنکاندنی مناڵەکە هەنێ جار و هەم ئەبێتە هۆی ئەوەی کلۆری ئەم کلۆرە دروست کا کە پێڵێن کلۆری سەردەمی گروگەڵ و هەروەها دوور بێ لە هەموو ئەو شیرینیانەی کە چوار نەوع شیرینی هەیە زۆر زۆر خراپە کە وەکو چی؟ ئەوانیش نوقڵە، شەکری کڵۆیە، ساردیە لەگەڵ مەساسەیە بۆچی ئەمانە زۆر خراپن ڕاستە ئێمە بۆ نمونە گە بیڵێی باقلاوەش هەر خراپە بەڵام بە جۆری ئەمان خراپ نیە بۆچی لەبەری ئەمانە ماوەیەکی زۆر لە ناو دەما ئەمێننەوە بۆ نمونە یەکێک لەوانە ساردی ساردی ئێمە کە باسێکین کۆلا پێپسی ڤانتا هەموو نەوعەکان ئەگرێتەوە کە ماوەیەکی زۆر لەناو دەما ئەمێنێتەوە و شلیشە ئەمە ئەتوانی دوای 20 دەقە plaque ێک دروست دەکا کە ئەمە پێ وترێ کلس ئەم کلسە کە دروست ئەبێ وردە وردە ئەگەر بێت و پاک نەکرێتەوە و نەشۆرێ ئەبێ بە demineralization یانی ئەو کانزایی کە لە داما هەیە کالیسیۆم و فۆسفەیتەکە وردە وردە دائەخورێت و ئەمەیە ئەبێتە هۆی کلۆرەکە یانی دایکەکە ئەبێ ڕێنمایی مناڵەکە بکا کە بڵێ ئەبێ ئاگاداری ئەو خواردنانە بی کە نەیخۆی و هەروەها بیشیشوا دانیشی بشوا و شەش مانگ جارێکیش سەردانی پزیشکی ددان کا بۆی هەگەر هەر کێشەیەکی هەبێت زوو چارەسەر کرێ و شەرتیش نییە هەموو جارێک لە ڕێی خواردنەوە بێ هەنێ جار هەنێک دەرمان هەیە کە بەکاری هێنی زۆر جار هەیە ئەو دەرمانانەی کە بۆ ئاسنی تیایە لەبری ڕێژەیەکی زۆری شەکری تیایە بۆی مناڵەکە حەزی لێبێ بیخوا لەبەرئەوەی لەو کاتەیا ئەو ڕێژە شەکرە زۆرەش هەر ئەبێتە هۆی کلۆر لەبەرئەوە پێویستە باشترە کە چارەسەری بکرێت لە لای پزیشکی ددان. زۆر باشە خاتوو لیزا ڕەنگە دایکان و باوکان بڵێن ئەم دانە شیریە و خۆی ئەڕوات واتە گەر گرفتێکیشی هەبێ زۆر گوێی نەیەنێ ئێوە تا چەند گرنگیتان دا بەو بابەتەی کە پڕکردنەوەی کلۆری ددانی شیری گرنگە؟ بەڵێ زۆر دایک و باوک هەیە ئەو قسەیە کە ئەڵێ خۆ دانەکە یانی هەر ئەکەوێ نەتیجەکەی هەر کەوتنە بۆچی خزمەتی بکەم بەڵام ئەمە خۆی ئەو قسەیە غەڵەتە لەبەروی ئەم مناڵە ئەم دانانە بۆ گەشەکردنە ئەی ئەم دانە بە چی خواردن بخوا و لایەنێکی تری زۆر زەڕوور لایەنی سایکۆلۆجی مناڵەکەیە گەر مناڵەکە دانی هەموو زۆربەی دانەکانی ڕەش بووبێتەوە یان نەتیجەکەی دەرکردن بێ ئەم دانە دەرکرابێ ئەچێتە مەکتەب دوای مناڵ ئەبێتە هۆی گاڵتە پێکردن و قسە و ئەمە تەئسیر ئەکاتە سەر سایکۆلۆجی و شتێکی تریش self esteem بە ئینگلیزی self esteem ی مناڵەکە دائەبەزێت بۆیە ئەبێ زۆر دایک و باوک هێڵە ئەڵێ خۆ دانەکە هەر ئەکەوێت یانی بۆچی من خزمەتی کەم ئەو دوو لایەنە زۆر زۆر زەڕوورە یەک لەبەر گەشە کردنی مناڵەکە لەبری ئەم دانەی ئەگ ئەم مناڵە گەر دانی هەر بکەوێت و دانی ڕەش بێ بەچی یانی گەشە بکەی بەچی نان بخوا بەچی بەچی نان و ئاو بخوا و لایەنێکی تریش هەر سایکۆلۆژیەکە یانی بۆ سایکۆلۆژی مناڵ بۆ بۆ ئەوەی مورتاح بێ کە خۆی مناڵەکە مورتاح بێ self esteem ەکەشی باشە بێ. زۆر باشە خاتوو نیگا چۆن لە دایکان و باوکانت گەیاند کە دانی شیری کاریگەری لەسەر دانی هەمیشەیی ئەبێ چیت پێ وتن لەسەر ئەوە؟ لەسەر ئەوە ڕاستەکەی دانی شیری کە خۆی دروست دەبێت بۆ نمونە هەنێ کات هەیە ئەڵێن دانی شیریەکە کە ئەکەوێ یان بۆ نمونە ئەگەر هەڵی کێشین دانە هەمیشەییەکە بە خواری یەت. ئەمە شتێکە یانی زۆربەی دایک ئەم دایک و باوک لەم شتە ئەترسن بەڵام ڕاستیەکەی ئێمە شتێکی ترمان هێناوەتە پێشەوە ئەوەی کە گرنگە تۆ هەروەکو لیزا باسی کرد بۆ نمونە گەشەکردنی مناڵەکە خواردنی مناڵەکە یانی ئەوە گرنگترە وەک لەوەی کە تۆ بۆ نمونە ئەو دانە هەمیشەیی بڵێین ئەبو عەفو دانە شیرێکی کە ئەکەوێت و دانە هەمیشەیەکی بە خواری بێت ئەوە باشترە وەک لەوەی کە تۆ دانیشی لەو حاڵەتەیا بیر لەوە بکەیتەوە کە دانی هەمیشەیی بە خواری بێت نا بەڵام باشترە وەک لەوەی کە تۆ بۆ نمونە مناڵەکە گەشەی نەوەستێ لاواز نەبێت یان یانی لایەنی دەروونی تێک نەچێ و هەر وەکو پێشتریش باسم کرد ئەم maintainer ە بۆچی بەکارێنی بۆ ئەوەی کە بیوەستێنی یانی ئەو دانە هەمیشەیی کە هەیە بە خواری نەیات بۆیە لەو کاتەیا ئێمە ئەو maintainer ە بەکارێنین هیچ کێشەیەکی نیە ئەگەر دانەکەش هەڵکێشرێ و هەنێ جار هەر بە هەڵکێشان نیە بە پڕکردنەوەش دەتوانی چارەسەری کەی. زۆر باشە کاردانەوەی خەڵک چی بوو؟ بە دڵیان بوو ئەوەی کە ئەو پڕۆژەی کە ئێوە کردتان ئەوانەی کە سەردانیان کردن یانی هەست دەکرد ئاستی هۆشیاریان وردە وردە بەرەو باشتر بێ بەو ڕێنماییانەی بەڕێزتان؟ بەڵێ لەبەرئەوەی زۆر دایک و باوکە بۆ ئەو شتانەیان نازانی یانی بۆ نمونە هەر شتێک بیستبیان زۆر مەعلوماتەکەیان بە بە وردتر نازانی کە بۆ نمونە پێی ئەڵێی بەعزە شیرینی زۆر تایبەت وەکو نیگا وتی مەساسە و شەکری کڵۆ و ساردی و نوقڵ و ئەمانە ئەو شتانەی نەزانی بوو کە پێی ئەڵێی پێتەوت یانی زیاتر گوێی ئەگەر بۆ ئەوەی پارێزگاری لە دانی مناڵەکەی کا بۆ جاری داهاتووتر یانی هینیان زۆر زۆر گوێیان ئەگر زۆر یان متحمیز بوون زۆر بۆی باشە ناکەن. خاتوو نیگا پڕۆژەی داهاتووتان چیە بێ یاخود ئەم پڕۆژەیە بەردەوامی پێ دەن بەم جۆرە لە شوێنی دیکە ئەم چالاکیە دووبارە ئەکەنەوە یاخود نا؟ وەڵایی خۆی ڕاستیەکەی ئێمە هەروەکو یانی بە هاوکاری دکتۆر هەڵگور زۆر زۆر دەستخۆشی لێ ئەکەین کە ئێمە ئەم پڕۆژەیەمان ئەنجامما و پڕۆژەکە شتێکی تازە بوو پێشووتر ئەو پڕۆژەیە لە زانکۆکەمانا نەکرابوو کە ئێمە ئەو پڕۆژەیەشمان هەڵبژارد ڕاستیەکەی یەکەم جارەمان وت نا لەوانەیە ئەوەنە دەرەنجامێکی باشی نەبێ بەڵام لە دواییا کە سێرمان کرد دایک و باوکەکان زۆر ئەهاتن و سێریان ئەکرد و گوێیان ئەگران ویست بزانن کە زانیاریەکان چیە زیاتری لێ بزانن بەڵام ئیشەڵا هەوڵەین ئەم ئەم پڕۆژەیە زیاتر پێشی بخەین و بتوانین لە شوێنی تریشا وەکو ڕێنماییەک وەکو نامیلکەیەک بیەین بە دایک و باوکان بۆی بتوانن زیاتر ئاگاداری دەمودانی مناڵەکانیان بن. کەواتە ئومێدی سەرکەوتن بۆ زۆر بەڕێزتان سوپاس ئەخوازم لەگەڵ بە تۆشم ئومێدی زۆر پڕۆژە و سوپاس. کاری باشتر هەم زۆر بۆ سوپاس بەڕێزتان دەکەم. دەستخۆشی بۆ دکتۆر هەڵگوردیش کە زۆر لەگەڵ سوپاس بەڕێزتان دەکەم زۆر ماندوو بووە. سوپاس.